گهندا من دست درێژ کرد کەی خودایێ گهندا سەرمە بر بەر لنگ و پایێ گهندا ئەرزە حاڵا خۆمەدایێ گهندا نالیام ئەز رەنگێ نایێ گهندا قەت نەنێری عەرزە حالێ گهندا من گهندا دل بترسم دەستمە ئاوێت زەنگوێ هەردوو ئەبرو برنە ژۆرێ خەسروێ تیر لە جەرگێ من ڕەشاندن زەرموێ دامەبەر تۆپ و تفنگا مەهروێ وێ دەلالێ چاوغەزالێ گهندا من گهندا دامەبەر یەنگی و شووران مێرکوژێ دامە بنسم مێ ستووران خوین ڕژێ تیر و رم هاویر دبارن وەک مژێ پەرچە پەرچە کرمە پاری خوین مژێ لێ بجارێک وێشە پالێ گهندا من گهندا ئەز دنالم فێدە ناکن نالە نال گهندا نالێ ئەڤینا دین بەتاڵ پیر و کالم ئەو چ زانی پیر و کال من دخواست بگهێمە یارا ئەبر و دال ما ددی من ئەو مەجالێ گهندا من گهندا دلشکستی کەتمەنێڤ دەریا ئەلەم کوور دنالم من ددلدە سەد گەلەم دامەبەر تیر و خەدەنگان دەم بدەم بووم جگەر خوین ئەز بنال و دەرد و غەم گوه ددی بەر نالە نالێ نالە نالێ گهندا من گهندا